سلاح خوين كاران بهواية تندرسي بو همولايك دين سرما وزوي شيتر لو كبيشتر لقى عباسم كر هني نخشمان ورقر بيشتر وانج بريتبون لساين كو ساين لا تان كو تان لسيكند كو سيكند مشتاق كاني ما ورقرد دوا بدو ايوه هاتي نسر كومال نخشيتر اوانج بريتبون لنو لو قارتم لقل ايتواني ولقل يتواني اوانش مشتاق كاني ما ورغر يسا كومالا نخشي تر بي ناسا داكن كي بيان دا قدريت هايبرابوليك هايبر بوليك فانكشنس اما انا كومالا نخشي تايبتن بهمان شيوي كا چون ساين كو ساين ما ورغر امانيش اوانا هي ساين هايبرابوليك ما نهي بونمونا كوساين ما نهاية هر بهماشي و بس كوساين هاي بارابوليك كمية چه لغالا بواتا ما بس ما لا هاي بارابوليكا تان هاي بارابوليك ما نهاية كوتان هاي بارابوليك ما نهاية سيكند هاي بارابوليك ما نهاية لغال كو سيكند هاي بارابوليك يكس امش نخشش نخش ما نهاية باب زين چون بينا صدق لين تعريفة كانيان چيه و چون دروس ابن دو بدوای وک نقشه کام تعریف کری تدین سروی ک الا سمستر یکم دومین کانی مان ور لگل رنج کانی انا ولا نایش انا احتمال ای لم تکان شان هر ور گن چون لم سمستری پیشور مان گ پیش همش تی چون ام نقشانه دروس ابن پی اسم با دو تعریفه ک کات خو الاعداد ور گتو اویش نقشی تاکو نقشی زوتا تعریفی نقشي جود اگر كين بنقشي قوتيت با اف او تي ايفن فانكشن نقشي شي جودة اش كاتيك كاتيك يفي ناقص اكس يكسان ببا يفي اكس واتا تأثيري ناقص اكس لسر نقشكا نبت اما بو چي بو همو واتا بو همو او جمعرانه که لناو دومینی نقشه کدن اما زو گرنگه با همو او جمعرانه لناو دومینی نقشه کدن با نمونه اکس توان دو دور گرتو اما ایونه اکس توان دو زایدن اکس توان چوار امانه ایونن او امانه جوتن بابلین همویان چون که که تیل جگای اکسکه نقص اکس زادنه تأثیری لسر نیو دکات و همان نقشه که خوی اینجا امسالوی که ور من گرد ليرا exponential بو exponential x to undo بو نمونا exponential x to undo اما هر ايفنا چوكا ما يمناو بني اف اكس اكسانا با exponential x to undo او اف ناقص اكس دكات exponential لجيگه هم اكس دي كنه ناقص اكس بتواني دو تماشا لك دكات exponential x to undo دوباره دبتو با چي دبتو با اف يكس كواتا أمر خشت شيا إف إس إيفن بون مونا سيكن دي إكس مانا يقر إف يكس يكسان ببا سيكن دي إكس زين أما أبيتا إيفن يان أودد بو إتاقي كيتو إفي ناقز يكس وردك إفي ناقز يكس زكاتا سيكن دي ناقز يكس سيكن دي ناقز يكس زكاتا يقلسر كوسايني ناقص يكس دو بيع تعريفة كي ما وري قدو سيكن دكات يجلسر كوساين وأما دكات يجلسر كوساين زاني كل أعداد وري قدو أو ناقص نامن أو كيا سايش قشتي تبيتا كوسايني يكس كواتا بوبا چي بوبا سيكن دي يكس يعني كواتا بوبا نخشكا لبرو سيكن چيا يفنا كواتا سيكن دي يكس is even function. هذا بشوي جشتي هر نقشه اللي كانت تاقنا وبدات بشوي واز تعقيد كي تو كاما دبتا even يا دبتا ودت بون بون نقشه شي تمانه وكي يو فيك زي كسانه با exponential e x زائد ان exponential ناقص x لسر دو اما كتا كي نوانه دي ان في ناقص x تعقيد كي نو زائد كات شي تما شرکه که دکات اکسپونشالی ناقص یکس لجگه هم یکسی دکنه ناقص یکس زاید ده اکسپونشالی ناقص اما هی خویه دی ناقص یکس لسر دو که واتا کردیا اکسپونشالی ناقص یکس زاید لیره ده او دو ناقص ده بتا یکس
لسر دو كادي كدي اكسبونشالي يكس زايد اكسبونشالي ناقص يكس لسر دو وشو كاني من على قور كرد دوارة دوبارة كردي وشي كردي و اف اي يكس كادي اف تيا اف اس even function. أبا شوش جي تعريفي even function بو تعريفي odd function نقشة تاكا كان بها ما الشيء وإيش دور جتور كات هو الأعداد تانا طبعا هو كو تعريف اف تي اف او ابي بي دو تيت odd function شكاتيك كاتيك تأثيري ناقص إكس لسا نقشة كبطاعة دار كيب كيات ناقص نافي إكس نقشة لو شوازانة زورة بومن إكس توان سيمان هيا بونا من إكس توان بينج مان هيا بونا من إكس توان سي زايد إكس توان حوت مان هيا هم نقشانا هميان ودن بونا من كوسيكن مان هيا كوسيكن دي إكس أجل بين تاقيكين و إف إكس إكسان بيبا كوسيكند بو اكس في ناقص اكس دكاتا كوسيكندي ناقص اكس كوسيكندي كده يجلس سر ساين سايني ناقص اكس خوش من دزاين كساين ناقص كده ده دلو دكاتا ناقص سايني اكس كده دكاتا يجلس سر ناقص الأخوار وبيا لسر وتأثير إني هذا كات ناقص يك لسر شيء يعني توين ليرج بينو سهر تأثير إني تششني ساين يكس بعلم خطوة بين نير كوا تأكد يا شيء يكسام بوب ناقص يك لسر ساين يكس دبته بوب كوسيكن دي يكس كوا تأكد يا ناقص إن إيه في نخشى كبوي أمتشيا يف لم حالة أودد فانكشن دابا شي ويش قشتي إما كجيان دكينو بطاوتي طاوتي نابنا بارتشنيشي عام يعني نابنا أوي كبا نخشى بلينيا أو تا يفنيا أوددا نخشى معنى كيش يعني نا يفنانا أودا بونا من أي فوفيك زيكسانا با exponentially x اما نا ايفن انا او دا چون که اگر افی ناقض x تاقی که تا و دکات exponentially ناقض x او ناقص نا توانه بتخوارو و گور رایش ناش که تا و افی x که واتا اما نا اکسان دبه با افی x نا اکسانش دبه با ناقص افی x لبروا نائف نانا وددا ونخشي تشمان هيا حالتي شوارم دمينة توكا يفتشيا لامان كاتا يفني شو وديشا هدو شانا طبعا ما لنا سيستم جماري اشتي لو جورمان نيه جماري اوتا تاكا إلا اوتا جوتا طبعا باشي ني تجاركانا كنيما جماري اكماني لامان كاتا جوتيش بيتو تاچش بیه. ولی هم کدین سر تاکو جوتی نقشه اتیادی ها دگونجه نقشه یک لهمان که تا جوتیش بیه تو تاچش بیه نتوانی خود بگرری مدوی یا میدوزی تو ورنگ تاک نقشهش بیه او یعنی هیچ نقشه یک نبیه لیغی یک نقشه که او صفاته یه بیه یسا لدوی اوی که زانی من نقشه یک چونده بیه تا تاک و نقشه یک چونده بیه تا جود دين السر أو يكور دولة دمام بابرو بيناسي هاي باربوليك كان شو كموضوع كي إما بريتيلا ساين هاي باربوليك تاوكو كوسيكن هاي باربوليك أجر بين دقتي أو نقشة بدين كا بس ما نكلي على إكسبونشال يكس أما وتمان نايفن أنا أوددا بلا عمدة توان ري والي بكريا بس سرجمي إيفن يكو أوددك واتا أو نقشة نيكا بشيوجي قشتي نا ايفن نا اودن اي نا تاك نا جوتن دا توان ري وان ليا بكريا بكريان باشي بنوسيان بسر جمي دو جمارة كيشان ايفن ايشانش نا جمار عفو دو فانكشن ايشان ايفن ايشان اودد
بۆم لێسای مێکسپۆنشەڵە من وای لێرەکەم خۆی نەئیڤنە نەوە دەدا بەڵام دەتوانین وای لێبکەین بیکەین بە سەرجەمی دوو نەخشە کە ئیشیان ئیڤنەیەکیان ئەوە دەدا ئێکسپۆنەشەڵ بۆ خۆی دەکات ئێکسپۆنەشەڵی یەکس لەسەر دوو زاید ئێکسپۆنەشەڵی یەکس لەسەر دوو ئەوە هەموو ژمارە هەروا دەکات یەک بێت یەک دەکات یەک لەسەر دوو زاید یەک لەسەر دوو باشە کەواتە ئەمە دەتوانین ئەوەش بڵێین ئێکسپۆنەشەڵی یەکس لەسەر دوو زاید ئێکسپۆنەشەڵی ناقص یەکس لەسەر دوو ناقص ئێکسپۆنەشەڵی ناقص یەکس لەسەر دوو زاید ئێکسپۆنەشەڵی یەکس لەسەر دوو ئەوە ئێکسپۆنەشەڵی ناقص یەکس لەسەر دوو بۆ زیاد کردووە کەم کرد بە ئەتیادی ئەتوانین لە هەموو شوێنێک ئەمە بڵێین ئێستا ئەگەر دیقەتی بێن ئەو دوانە بە یەکەوە کۆکەینەوە ژێرەکان یەک ژێرە دەکا دەکاتە ئێکسپۆنەشەڵی یەکس زاید ئێکسپۆنەشەڵی ناقسن یەکس ئەگەر لەم ناوەندەشدا پاشو پێشێ بکەین لەگەڵ ئەمەیە بیکەین بە زاید ئێکسپۆنەشەڵی یەکس لەسەر دوو ناقز ئێکسپۆنەشەڵی ناقز یەکس لەسەر دوو ئەم دووان شوێنەکان ئەم گۆڕین تەماشا دەکەین ئەمە لێ دروست دەبێت ناقز یەکس لەسەر دوو زاید ئەمە ژێرەکانە کۆ دەبێتەوە ئێکسپۆنەشەڵی یەکس ناقز ئێکسپۆنەشەڵی ناقز یەکس لەسەر دوو ئێستا ئەمە بوو بە دوو نەخشە ئەم نەخشەیە ئەمە بەشێکیانە ئەویش بەخشێشیانە ئەمە نەخشەی یەکەم ئەو نەخشەی دووەمە ئەم نەخشەیان وەکو تاقیمان کردەوە پێشووتر لە ئەو وەرەقانە سەلماندم کە دائیمەن ئیڤنە ئەو بەشەی تریش کە دێت ئەمە ئەویش بەشێکە دائیمەن ئۆدە دەتوانی خۆت بیسەڵمێنی کە ئەو بەشە دەبێتە ئۆت فانکشن کەواتە ئەم نەخشەی ئێستا نووسرا بە بەشێ دوو سەرجەمی دوو نەخشە سەرجەمە یەکیان ئیڤنە یەکیان چییە ئۆدە ئەم بەشە ئیڤنەی ناودەنین ساین هایپەربۆلیشی یەکس ئەو بەشەی تریشیان ناودەنین ئافو ئەمان ناودەنین کۆساین هایپەربۆلیشی یەکس ئەوەشیان ناودەنین ساین هایپەربۆلیشی یەکس کەواتە ئێستا ساین هایپەربۆلیشی یەکس بریتێ لە چی ساین هایپەربۆلیشی یەکس بریتێ لە بەشە تاکەکە و کۆساین هایپەربۆلیشی یەکسیش بریتێ لەم بەشەی تریان کە بەشە جووتەکەیە ئەمە شێوازی هاتنی ئەو دوو نەخشەیە بەم شێوازە دروست دەبن لە دوای دروستبوونی ساین هایپەربۆلی کۆساین هایپەربۆلی هەرکوو لە محاضەرەکانی ڕابردوو وەرمان گرت بەهۆی ئەمانەوە چوار نەخشەی کە دروست دەبن ئەویشیان لەوان تان هایپەربۆلیک تان هایپەربۆلیشی یەکس تان دەکات ساین هایپەربۆلیشی یەکس لەسەر کۆساین هایپەربۆلیشی یەکس کەواتە دەکاتە ئەمە تەقسیمی دوو کە ئەم دوانە دابەشیەکەی دووکان لەگەڵ ێکا دەڕۆن دەبێتە ئێکسپۆنەشەڵی یەکس زاید ئێکسپۆنەشەڵی ناقز یەکس ئەمەش پێناسەی چیە تان هایپەربۆلیکە ئەوانی تر بە شێوازیشی لەم جۆرە نەدەن نووسران بە واستەی نەخشەی ترەوە دێنێ سەر کۆتان هایپەربۆلیشی یەکس ئەویش بە پێچاوان دەکاتە کۆسان هایپەربۆلیشی یەکس لەسەر ساین هایپەربۆلیشی یەکس واتە ئەمان دابەشی ئەو دەکەی لە کاتی دابەشنا دووکان دەڕۆن ئەوەی کە دروست دەبێت کۆساین ئەمە دروست دەبێت دوای بەدوای ئەمە سێکند هایپەربۆلیک کە زاین دەکات یەک لەسەر کۆساین هایپەربۆلیشی یەکس واتە هەڵگەڕاوی کۆساین هایپەربۆلیک هەڵگەڕاوی ئەمە دەکاتە چی دەکاتە دوو لەسەر ئێکسپۆنەشەڵی یەکس ناقز یەکس کۆسێکند هایپەربۆلیشی یەکس بریتێ لە هەڵگەڕاوی ساین هایپەربۆلیک یعنی دەکات یەک لەسەر ساین هایپەربۆلیشی یەکس ئەمیشتیەکە دەکات هەڵگەڕاوی ئەمە واتە دەکاتە دوو لەسەر ئێکسپۆنەشەڵی یەکس ئێکسپۆنەشەڵی ناقز یەکس کەواتە ئێسا ئێمە شەش نەخشەی نوێمان تعریف کرد کە بریتین لە ساین هایپەربۆلیک کۆساین هایپەربۆلیک تان هایپەربۆلیک کۆتان هایپەربۆلیک سێکن هایپەربۆلیک کۆسێکن هایپەربۆلیک تعریفەکانیشی ئەوتا لەبەر دەستە هەر شەشیان پێناسەکانیان دیارە لەمەوە دووە تەعامول لەگەڵ ئەم نەخشانە ئەکەی ئەبێ هەر شەشیان بزانین کە ئەمە پێناسەکانیانە تەبان هەر تعریفی یەکەم و دووەم بزانیت دراوکانی کە خۆ دەتوانی هەموویان دروست کەیت
ئیتر لێرە ئەمانە ئەبرە نەخشەی نوێ، شەش نەخشەی نوێ، کەواتاوەکو کۆرسی یەکەم کە نەخشەمان هەبوو سمستەر یەکەم دەتوانین ئیتر لەمە دواباز لە دۆمینەکانیان بکەین، باز لە ڕێنجەکانیان بکەین بە شێوەی گشتی. بە شێوەی گشتی دۆمینەکانیان تەقریبەن هەتا ڕادەیەک ئاسانە، دۆمینەکان قورسیتیان نیە. جارێ دۆمینی ئەمان بریتیل دۆمینی ئەکسپۆنەنشەڵ لەگەڵ ئەکسپۆنەنشەڵی ناقز یەکس لەسەر دوو تەبەن دۆکە لەبەرەوەی لەژێرە با بڵین یەکس لەژێر نییە کەوابێ هەموو ژمارەی وەرەگرێ، ئەمە هەموو ژمارەی وەرەگرێ، ئەوە هەموو ژمارەی وەرەگرێ، کەوابێ ساین هەیە پەربۆلیک دۆمینەکەی دەکاتە هەموو ڕیال نەمبەرەکان، کۆساین هەیە پەربۆلیک بە هەماشێەوە و هەموو ژمارەی وەرەگرێ، ئەمەش هەموو ژمارەی وەرەگرێت، ژێرە ژمارەیەکی ئەتیادیە کۆنستانتە کەواتە هەموو ژمارەیەک وەرەگرێت، دۆمینی هەمیشە بێ بە هەموو ڕیال نەمبەرەکان. ئەمانە نەخشەی شێوازی کردین، لەمانەدا لەوانەیە شێشمان بۆ دروست بێ کە نەتوانین بە شێوەی گشتی دۆمینەکانیان دۆزینەوە. بەڵام ئەمیشە کە دیقەت بە دوانیان بە تایبەتی تان هایپەربۆلیک لەگەڵ سێکن هایپەربۆلیک ژێرەکانیان بریتێ لە ئەکسپۆنەنشەڵ زاید ئەکسپۆنەنشەڵی ناقز یەکس، واتە دیقەتی ژێرە بین لەبەرەوەی ئەکسپۆنەنشەڵ دائیمەن موجەبە، ئەکسپۆنەنشەڵی ناقز یەکسیش دائیمەن موجەبە. دو ژمارە موجب کە کوتیکوان دەکەیتەوە هەر موجب دەرەچێ لەبەرەوە نابێ بە سفر قەت، کەواتە ژێرە نابێ بە سفر. ئەم ژێرە هیچ مشکلێکی نییە، ئەو مشکلەی نییە، هیچ مشکلەی نییە، کەواتە دۆمێنی ئەم دەبێتە ئار. بە هەمان شێوە ئەمەش لێرە ئەکسپۆنەنشەڵی یەک زاید ئەکسپۆنەنشەڵی ناقز یەکس سەرۆش دووە، ئەم ژێرە بە هیچ ژمارەیەک نابێتە زیرۆ، کەواتە هەموو ژمارەیەک وەرەگرێت. بۆیە دۆمینەکەی دەبێتە چی؟ دەبێتە ڕیال نەمبەرەکانەویش. کەواتە ئاخر چێشە کامانە تەنها ئەم دوانەن کە هەرمان هەردووشیان هەرەمان دۆمینیان هەیە، چۆن دەتوانین دۆمینەکانیان دۆزینەوە؟ لە نمونەیەکی ئەتیادیە ئەتوانین وەکو نمونە بڵین فایند، یعنی مە ئیگزامپڵێکە با بڵین فایند دۆمین چی یە بۆوێک زێکسانە بە با بڵین کامیان تان هایپەربۆلیشی کۆتان هایپەربۆلیشی یەکس کۆتان هایپەربۆلیشی یەکس سۆلیوشن. تەبەن لە کاتی تاکردنەوەیە کە ئەمە لە دێت کۆتان هایپەربۆلیک شکلەکەی ناداتێت چیە لەبەرەوە خۆت لەبەر تەکە دەڵێ یە بۆوێک زێکسانە بە کۆتان هایپەربۆلیشی یەکس، ئەمیش دەکاتە ئەکسپۆنەنشەڵی یەکس زاید ئەکسپۆنەنشەڵی ناقز یەکس لەسەر ئەکسپۆنەنشەڵی یەکس ناقز ئەکسپۆنەنشەڵی ناقز یەکس. ئەمە دۆمینەکەی بیتێ لە هەموو ژمارە ڕاستیانەی، هەموو ژمارە ڕاستیانەی، واتە لە ناو ڕیال نەمبەران کە سیفاتیشیان هەیە ژێرە نابێت زیرۆ بێت، یەکسان نییە بە سفر. ئێمە بە شوێن چی ئەوین؟ بە شوێن یەکس ئەوین. ئەکسپۆنەنشەڵ مانەیە کە بێوەڵ دەین لن وەربگرین بۆ ئەوەی کرا کۆتایی پێبێنین، ئەکسپۆنەنشەڵەکە نەمێنێت، بەڵام ئەوە ناتوانین وەربگرین لەبەرەوەی ناقز لە نێوانیان هەیە. کابێ ئەکسپۆنەنشەڵی ناقز یەکس ئەمە هەوڵ دەدەین ببینە ئەو بەرەوە، یعنی دەکات هەموو ژمارانی کە لە ناو ڕیال نەمبەرەکان سیفاتەکان چۆنە، ئەکسپۆنەنشەڵی یەکس یەکسان نییە بە چێ ئەو بەرینە ئەو بەردەبێتە ئەکسپۆنەنشەڵی ناقزە یەکس. دەڵزوانی بڵین هەبوو ژمارانە کە لە ناو ڕیال نەمبەرەکانن کە ئێستا لە نەتوانی وەربگری، مادام خۆیان یەکسان نین لنەکانیشیان یەکسان نییە، ناقز یەکس. هین دەکات هەموو ئەو ڕیال نەمبەرانەی کە لنەکە لەگەڵ یەکە ڕۆن ئینڤێرس یەکترین، وەک با بڵین دژ یەکترین پێشتری ژوەرمان گرتووە، کابی یەکس دەمێنێتەوە لێرە یەکسان نییە کامێنێتەوە، لێرەش لنەکە لەگەڵ یار کابێ ناقز یەکس دەمێنێتەوە. کابە دەکات هەموو ژمارانی کە یەکس یەکسان نییە بە ناقز یەکس، یعنی دەکات هەموو ئەو ژمارانەی کەوە بێینەوە ئەمبەر یەکس زاید یەکس یەکسان نییە بە چەند جێگاکەی سفر ماوەتەوە. کابە دەکات هەموو ئەو ژمارانەی کە یەکس زاید یەکس دەکاتە دوو یەکس، دوو یەکس یەکسان نییە بە سفر، دوو یەکس یەکسان نەبێ بە سفر مانای وایە تەقسیمی دوو دەکەین یەکس یەکسان نییە بە سفر.
کەواتە دەکاتە هەموو ژمارە ڕاستەکان تەنها سفری لە دەرچێ کا بدەکاتە ئار بێزگە لە چێ لە ژمارە سفر. بەو شێوازەش بە هەمان شێوە دەتوانی کۆسێکنای پەربۆلیش یەکسەکە بدۆزیتەوە. کاتە دۆمینەکان بەم شێوازە بوو کە باسمان کرد، بەڵام لە ڕێنجەکانیان تاقریبەن شکلەکانیان هەتا ڕادەیەک ناڵێن زۆر یەکتری لەوانەیە جیاوازن، و بەڵام ئێمە لە کۆرسی سمستەری یەکەم شێوازی دۆزینەوەی ڕەنجی ئەو نەخشانەمان هەمووی وەرگرت. ڕەنگە لێرەدا کێشەیەکی ئۆتۆمان نەبێت لە دۆزینەوەی ڕەنجەکانیانە. بۆ نمونە ڕەنجی یەکێک لەوانە بە تەنها دۆزینەوە، ئەوانی تر تۆ خۆت ئەبێ ڕەنجیان بدۆزیتەوە، بەڵام لە تەکنیکی یەکیشانەوە فێری ئەوەکانی کە هەمووی ئەبیتکەوە تەنها ختەواتیان جیاوازە بێ لەگەڵ یەکە. ئیگزامپڵەکەی کە لێرە شەرحی یەکەین چییە؟ بریتێ لە ڕەنجی فایند دا ڕەنج بۆ شێ بۆ وای یەکسانە بە باڵێنێ بۆ ڤێکس یەکسانە بە کۆساین هایپەربۆلیش یەکس سۆلیوشن. تەبان وەک لە سمستەری یەکەم وەرمان کرد، وتمان بۆ ئەوەی ڕەنجی نەخشەیەک دۆزینەوە وای یەکسان دەکەین بە نەخشەکە، لە دواییدا هەوڵدەدەین ئێکس بە دەلالەتی وایەوە بدۆزینەوە. ئەو کاتە وای چ قیمەتێکی وەرگرت هەوڵ دەدەین بیکەین بە ڕەنجی ئەو نەخشەیە. باشکەواتە لە سەرەتاوە دەڵین با وای یەکسان بێ بە کۆساین هایپەربۆلی بۆ ئێکس. ئێمە دەزانین کە کۆساین هایپەربۆلی بریتێ لە ئیکسپۆنشەڵی ئێکس زاید ئیکسپۆنشەڵی ناقز یەکس لە سەر دوو. دیقەتی ئەمە بدەین، ئیکسپۆنشەڵەکە هەمیشە موجبە، ئیکسپۆنشەڵی ناقزێکش هەمیشە موجبە، دابەشی دووکە هەر بە موجبی دەرەچێ، کەواتە وای دائمە گەورەتر لە سفر. ئەمە ڕوونە، بەڵام کە گەورەتر لە سفر لە شۆوە دەست پێ یەکا بەرەو مالانی هەیە دەڕوە، ئەوان نازانین. کەواتە ئێمە سنتاجی ئەومان بۆرەکە کە کات خۆی چۆن لە کۆرسی یەکەم کە وای ومان وەردەکرد بریتی بوو لە ڕەجی یەکستوان دوو بۆ نمونە قسە یەک، حسابی ئەومان دەکرد لە سەرەتاوە ئەمان وای گەورەتر لە گەوتو یەکسانە لە سفر، ئەومان وەرەگرت. دوای کامان دۆزیە و نەتیجەکەی هاتین یەکتریمان پێ ئەبڕی. کەواتە ئێستا بمانە و نەمانێت لەمایانە ئیسنتاجی ئەومان کردو کەوای چییە؟ لەبەرەوەی بریتێ لە ئیکسپۆنشەڵ زاید ئیکسپۆنشەڵ ناقز یەکس لە سەر دوو وای گەورەتر یەکسانە لە سفر. تەمان سفرەکەش وەرناگرێ وای گەورەتر لە سفر گومانمانەیەتی، یا ئەگەر ئەمەش بنووسینە کێشە نییە، بامە بکەنێ ناو وەکسێکە و لێرە دای بنین. بە دوای بەشەکەی تری بگەڕێن کە ئیدۆزینەوە. ئەگە وای یەکسانە بێ ئیکسپۆنشەڵی یەکس زاید دوو، هەوڵدەدەین ئێکس بە دەلالەتی وای دەرببڕین، کەواتە زەربی دووی دەکەینەوە دەبێتە دوو وای یەکسانە بە ئیکسپۆنشەڵی یەکس ئیکسپۆنشەڵی ناقز یەکس، کەواتە دوو وای دەکاتە ئیکسپۆنشەڵی یەکس زاید یەک لەسەر ئیکسپۆنشەڵی یەکس هەڵەگەڕێتەوە. کەواتە دوو وای دەکاتە ئەمە ژێریان بۆ دۆزینەوە ئیکسپۆنشەڵی یەکس، ئەوە کاتە ئەو دەبێتە ئیکسپۆنشەڵی یەکس بەتوانی چەند دوو چکە دەبێت زەربی ئیکسپۆنشەڵی کەین زاید یەک. باشەمانای وای لێرە ئەمە دوولا دنیاوان یەکەین، ئەو کاتە دوو وای ئیکسپۆنشەڵی یەکس دەکاتە ئیکسپۆنشەڵی یەکس بەتوانی دوو زاییدەن یەک. هەموویان دێینە لایەک، دەبێتە ئیکسپۆنشەڵی یەکس بەتوانی دوو. بۆخۆی ئەمە لێرە دوو وای ئیکسپۆنشەڵی یەکسە، ئەویش دێتە ئەمبەر دەبێتە ناقص. یا باشتر وایە ئەوان بەرینە ئەو بەر لەوەی ئاسانتر بێ بابەردەم یەکەم تێرم سالم نەبێ، یعنی ئەوە دەبینە ئەو بەر ئەو کاتە دەکاتە ئیکسپۆنشەڵی یەکس بەتوانی دوو ناقسەن دوو وای ئیکسپۆنشەڵی یەکس زائید یەکسانە بە سفر. ئێستا ئەمە لە سمستەر یەکەم وەرمانگرت، ئەمانە بریتیندا ئەو هاوشێشانەی کە توانیان پێوترا وەرمانگرت، وتمان لەو شێوازە ئەمە بۆ حیسابی معادلەیەکی دەرەجە دووی بۆ یەکین، چۆن ئەڵێ ئەی ئێکس توان دوو زایدن بی ئەک زایدن سی یەکسانە بە سفر. بەڵام ئێمە لە باتی یەکسەکە چی مانە ئیکسپۆنشەڵ مانێ، کەواتە ئیکسپۆنشەڵی یەکس دەکاتە چی؟ دەکاتە ئەو هاوشەی کە
بابلين معادلة درجة تون أتواني يكزيك ويكزدو دكاتا ناقصا بي زايد وناقص بي توان دو ناقصا شوار أي سي لسر دو أي ما نيوى ليرا دكاتا ناقص ناقص دو أي زايد وناقص رقي دو جاي بي توان دو ماني دكاتا دو واي ناقص دو واي بتواني دو ناقصا شوار أي بي تيلي اكسبونا شلي اكسكاد نما بردمكي چانا بردمكي يكا چكوت ما اول شوين اكس توان دو بردمكي يكا دو ايوا اي ام چانا اي امش يكا لسر چان دو اي وتمان اي دو بار يكا كواتا اكسبونا شلي اكس يكسان بوبا امبره ناقص بو ناقصا كده كاتا دو واي زايدو ناقص ليرا دبتت شوار واي توان دو ناقصا شوار لسر دو اما دا توان سادة تريش كينو بلين اكسبونشالي اكس دكاتا دو واي زايد ناقص اليا شوار بها بجد دربينين دكاتا واي توان دو ناقص يك لسر دو شوار اكس توان بكينا دو كاتا اكسبونشالي اكس دبتا دو واي زايد ناقص شوارك بابل بابلن رقا كده باش كين بس سهر دوشان دا او كاتا اي رقا شوارك دا بيتا دو او اشتريش وخوي دا من اتا واي توان دو ناقصا نيق لسر دو دو اي دا تاين بها باش ور بگرين بخت وكان مو ينجام بين لباري با اون لاينا لوي باشي تينا گا يگر هموي خت وكان پارينين بويا اما دو واي زايد ناقص ليرا واي توان دو ناقص يك لسر دو دو لغل دو أروع أو كاتا يكسبونشال دبتا أمبر ريه باني بين السوارقي توجكا دوهي لغل ما يك ناقريت أكل ديار بيلا فيديو كيا مشكلين بيا دي بين وصروا ليرا على يدين وصم كاتا لكو تايدا يكسبونشال يكسبو بچي بوبا يكسان بوبا واي زايد ناقص واي توان دو ناقص يك بلا ميشتا اما بدواي چي وين بدواي يكسا وين وطمان داري برغم واسطي وين لبراو الاخيرا لني هردو لاورا غرين كاتا لني واي زايد ناقص واي توان دو ناقص يك ليرا لناك لغل يكا دروات تكاتا يكس يكسانا بلني واي زايد ناقص واي توان دو ناقص يك يسال رايك سكت قيمتي ولا غيري او ولا غيري ليرا ام باب نعرف وايك وايك ليرا ام شيشيني بس جير رقك حسابك واي توان دو ناقص يك جوتي سامبلا صفر كابي واي توان دو جوتي سانا لتن ليك نخرو دو هل لا ولا غيرين باب نعرف رقي هدو لا ولا غيرين وكذا دبدا نخرو اما يك كواتا نرخي روتي واي كوتو يسان بليك لكورسي كما ور ما نقرد سمستر يكام نرخي روتي واي كوتو يسان بليك يعني واي كوتو يسان ليك يا اواتا واي بشوكتو يسان ناقص يك كواتا يسا او ما ندس كوت اما جبونا بوكسي شتر او دوانا او دوانا دين دامو زفين ويكتيان بيابرين وكي تسمعك لآخر دا بريتيلا واي كيوتو يسان للصفر لقل شي دا آخر بوكس بريتيلا أما واي كيوتو يسان ليك يان واي بسوك تيسان ناقصيك أما أنا لسمستر يكام ورمان قربة آسانية تتوانين داز نشاني كين أما الصفر أما ناقصيك أما جيك که دل وای گر توی سانه لصفر و اتا ممشی وازه اما وای گر توی سانه لصفر برو ملانی هدر که دل وای گر توی سانه لیگ یعنی وای الی رو درست بیگ برو ملانی هدر که دل وای بشکر ناقضی گو اتا آواده یسا اگه دیقتی بین ام دو ام راستی الانه لشوی کتونه تسریگ لدوی جماره
یکو کاتا وای گوتی سانه لا جمعره یک کاتا رنجی نخشکا بریتیل چی لا جمعره یکو برو مالانیه کدل وای گوتی سانه لیه یعنی لیه یکو برو مالانیه ایتر باو شوازه تو اتوانی خوشت رنجی کوتان های پربولی یان سای او کانی ترمو یان بدوزی نوانی طبعا ایچواره که ایتر بابرین یم دوانا دومینی امان آسان و همو ریال مبرکان رنجکی عفو رنجکی همو ریال مبرکان که وازلو بینا امش من دوزیو کردیه لا یک برو جور یسا او چوار دانه امینه او چوارش تو اتوانی خود به همه شکلی رگ راست خو بگ امی که من کردم وای یکسان دکی با هر یه شکل معنی دوای یکسا که در دینی او جا براور دیه که بزنین اخو لگل کونه که ها چیه که و یک تریان پیر بایی دوزی توانی باشه که واتا ایتر دتوانین نقشکان بجه بیغین پیوندین یوان نقشکان لام سالاور ناگرین فریانه که این بابلین بمانه اشکه اگر نه همان او پیوندیانی که لنیوان ساین و کوساین های به همان شیوه لنیوان ساین های پربولیک و کوساین های پربولیک لوانه های اما لوانه تاخیر که این با کاتشتر لکاتشتر لسمستری بابلین سیم بابلین لقناقی دو بتوان اوانه باس که این با موضوعی تاوکاری پیسی توامان پیانده بید بلام لێرە وەکو باسم کرد تر ئەمانەت پێناسەکانیان دەبێ بزانی و دۆمێنەکانیان دەبزانی لەگەڵ ڕێنجەکانیانە اینجا دوای ئەوە دێنە سەر ئەوەی کە چۆن بتوانین مشتەقەی ئەو فانکشنانە بکەین بزانین مشتەقەکانی نەکاتە چی ئەمە لە ڤیدیۆی شترا ئەتوانین ئەنجامی بین بە هیوای سەرکەوتن بۆ هەمووتان و ڤیدیۆی دووەم ئەکەین کە بریتی بێ لە چی بریتی دەبێ لە مشتەقەی هایپارابولیک فانکشن کن و تعداد دوای اوی که تعریفی نقشه کامان کرد ایونو اد کامان جا کرد و دومین کانی همونی من باز کرد و رنج کانی من هندیشی بابل رنج او من دوزی و کانی که شکل دوانی او کباسم کرد رنج کانی هم دوزی تو چون کار رنج کانی لتحقیر نوا به تأشید لتحقیر نوا لب جورانا دیت و لب چواره دال چون الله دانه ایلو چواره لتحقیر نوا دیت وانه دوای بدوای او دین سر موضوعی چی derivative of hyperbolic function کن باب زن مشتق کنیان چیه او کو باسم کل ویدیو اشترا او مشتقانا انجام دین و پروی سیانیان اکین دعو کرا و بیلیت لگل اوی ک نمونه لسر حل اکین برام پروف کنیان زور بسیتا خورز نیا اتوانی ببیت او کار بوی کنم ریتی دا بینید بوی منش لراسی داخلی دکم دا